الو کوڕێ من ئایدا پیرۆزکەم سەرسەرم سەرچاوێم کوڕێ من کەچا من وەڵا نەها برای تەلەشتەڵیم ئەو ژیل مەگەرەها دقەیەکی برایەتی دیت گەرێ گەلێک سپاس چاوێ زاڕۆکی تەماشکەم کوڕێ من دقەیەکی کوڕێ من سرحەدین ئایدا پیرۆز بێ سەرچاوا سرحەدین مالە تاڤە شێخ موس ئایدا پیرۆزکەم مالەوە بە سەرچاوێم دەبلا شێخێ من شێخ ئایدا پیرۆز بێ سەرچاوێم شێخێ من گەر ویرۆ چمەت نەهات بووی مێژە عیدێ ها تچوی مزگەفتا دی ناوڵات تبگیر ئەستەغفیرڵڵا سرحەدین خودێشتا ڕازی یرۆ بیزێتە عیدان پیرۆزکێ ڕەحمەت بابێتە قەی کەسی تەنینە هەمە تلمت گەرێ شێخێ من قەی تە هێنە گرتیە ها ئەبکێ ئەری نازنەکە مەرحەبا زۆرە جووس ئەڤێ ئەڵمانی مهۆن کاری باڕە بشتەغڵێجی حاجی حەسەن دەنگێتە تێ حاجی حەسەن خودێژە ڕازی شەبەکەی ناکشێن دەنگی خۆ بلندکێ وەڵا خاڵێتە حاجی حەسەنە بکەم ناکەم چیکیشە فێم ناکەن جیران خودێشتا ڕازی گابەتی بە هەفتۆتی ئەف کیە لە جەمە باران تێ مگۆم ئەو قەویتی گەهاتە ئەوە مەرە کەچا من ژووی بێناموسە زلامی خۆرە بێژە زلنگیشکێن و عیدای پیرۆزکەم سەدێ سەدێ برایەتە لواجی بەرام کەی خێرەیە ئەف کیە بەرە تورکی دشتەخلێ یاڵەش نوارە شێخێ من ئەف نوارەم نادیەتە دیسەن مگەرهایی تا خۆشاش کرد جێلان چیت گەرن گورێ من جێلانە خۆ چەکن جێلان چیت گەرن زوو وەڵا هەیە مشکیلە باجانە هەیە نام نکایەتیش خۆر تشکیشی چێکن ئێدەوەرە سەر چاون ئێدەوەرە وەرن خۆشمانەمەکیم گۆشتێمە هەیە تکی تلمەگەرهایی تەمام عیدا تەژی پیرۆز بێت کی تمێر بێتە ئەدرەسا خۆشیێنی چەند یا تەژی پیرۆز بێ سەرچاوێ بنەم گۆتە فسەگنا دقەیەکی ئەزێ خەبەرێت مەتە نەبەحساتت کە بەحسەیە دیتکەم ڕەحمەت بابێتە خۆش جەڕڵ